مامۆستا ئەوین زانیاری زۆرت پێداین لەسەر تەختەکە و شێوازی مێزەکان و یاری و بابەتەکانی تر و فلاش کاردەکانیش ئەوە بۆچی بەکاردێ؟ بۆ بەهێزکردنی ماسولکەکانی دەست ماسولکە وردەکانی دەست. واتە پەیوەندیان بەیەکەوە هەیە؟ بەڵێ ئەمن بابەتە ئەکادیمیەکەی دەبەستمەوە بۆی کە ئەمن ئیش لەسەر منداڵەکەی بکەم حازری کەم بەر لە قەلەم گرتنی ئەوە یەکەکە لەو تەریقانەی کە ئەمە بەکاری دێنین هەر کاتێکی منداڵەکە قوت دەکاتن و یەکێک لە پیتەکان دادەگری وای لێ دەکەین ماسولکە بچوکەکانی دەستی بەقوەت بی ئەو تەمرینە بە دووبارە کردنەوەی التکرار کە تو دایگری هەست دەکەی ماسولکەکانی دەستت زەختی دەکەوتە سەری ان شاءاللە ئەوە بۆ منداڵەکانە کە پێویست دەکاتن لەسەر ماسولکەی دەستیان ئیش بکەین. ئەمە بۆ چوار ساڵی و پێنج ساڵی بەکاردێ یان بۆ هەموو منداڵێک بە گشتیش بەکاردێ ڕەنگە ئەو حاڵەتانەمان زۆر بێت. بۆ هەموو ئەو منداڵانەی کە کێشەی گرتنی قەلەمیان هەیە دەبی ئیش لەسەر بەڵێ قەڵەم کە پێویست دەکاتن بۆ دوو پەنجەی بەقوەت بیتن منداڵ هەیە پەنجەی زۆر زۆر ناسکە و ناتوانێتن ئێستاکە تەحەمولی گرتنی قەڵەمی بکە ئیش لەسەر بەقوەت کردنی ئەو دوو ماسولکەی دەکەین ئەویش پاش بەقوەت کردنی تەرکیزی سەرەتا تەرکیز دواتریش ئیش لەسەر ماسولکەکان دەکەین. پەیوەندی بە بابەتەکەشیان هەیە بابەتی ئینگلیزی ئەویان زۆر چاکە من کاتێکی پێی دەڵێم تو بیخە سەر ئەی ئەپڵەکەی ئەو دەزانی ئاه ئا ئەپڵ یان پێی دەڵێم موشەکان ئەو هەم ئیشم لەسەر تەرکیزی کرد هەمیش ماسولکەی دەستی وێنەش هەمیش دەبینێ ناسوونەوەی وێنەکەش دەبینێ ڕاستە بالضبط ڕاستە دەست خۆش بێ. و فێری پێشبڕکێش دەبن لەگەڵ ڕەفیقەکانی چونکە چار گروپن و چار ڕاستە بەدڵنیایەوە پێشبڕکێی دەکەن. مامۆستا لێرە فاسۆلیا دەبینین ئەمە بۆ خواردن نیە بێگومان نەخێر. ئەی بۆچی بەکاردێ ئەوە؟ مامۆستا منداڵەکان کاتێکی هەستی دەست لێدانیشیان دەبیتن ڕاستە. من کاتێکی کە shape ێک لەبەر چاومە و دواتر شتێکی کە لە ڕۆژانە بەکاری دێنم ڕاستە. بەکاری دێنمەوە بۆوەی کە من دەستم لێدایە حسم پێ کردە شتەک لە ژێر دەستمە و خەتەکی ڕاستی پێ دروست دەکەم ئەو کاتی منداڵەکە فێر دەبیتن ئەو من ئەو شتانەی کە لە ژیانی ڕۆژانەی خۆم بە ئەکادمیم بەستەوە بۆ منداڵەکەی باشتر دەبی یاخود کاتەکی خەتەکی ڕاستی پێ دەکەم بالانسی دەستم یانی کە خەتەکی ڕاست دەکێشم یان خەتەکی دەکێشم ئەوا بۆ سەرەوە بەرز بۆتەوە و بۆ خوارەوە هاتووە. واتە مەرج نییە تەنیا فاسۆلیا بەکار بێ لێرە ئەتوانی کەلوپەلی تریش بەکار دەتوانی بێنێت. کەلوپەلی تریش بەکار بێنی بەپێی ئەو شتانەی کە بۆ منداڵ گونجاوە.